بینەرانی بەڕێزی ئیتکرا ڕایسلااو و ڕێز هیوادارم حڵتان باش پێ و بینەری بەرنامەی ئێمە بن. من ڕەحیمی یەزدان پەرست لە گاڵە هاوڕێی فاندیکارم لە بەرنامەکانی ئیسکرا لە خزمەتی ئێوەداین. هیوادارم بەنامەی ئەم هەفتە بە دڵتان بێ و مورد تەوەجێ و قەرار بگرێ هەروا بینەندەی بەرنامەی ئێمە بن. بەرنامەی ئەمە هەفتەمان لە ڕابتە لە لەگەڵ ئەوزاع سیاسی ئێران، مۆقعەتی خودە جمهوری ئیسلامی، نەقشی فعالینی جنبشای ئیجتماعی و جوانان و هەروەها ئەحزاب و سازمانی کۆمونیستی کە دەخیلن لە وەزعیەتە. ئەمانە بابەسالێلەکە کە لەگەڵ مهمانی بەرنامەمان نەسانی نەودنیان مەترحیەکەین. هیوادارم نەسانی نەودنیان دەنگی من بویسێت یۆرای سلااو و ڕێز بە خێبی بۆ بەرنامەی ئیسکرا. ئیسلام ئەزەکەم لە خەمت ئێوە و هاوکارانی فەنی و هەروە بینەرانی خۆشەویستی ئەم بەرنامە. زۆر سپاس نەسەن نەودنیان. ئەوڵم پرسیارم گەرەکمە ئەوە دەست پێ بکەم، حتمما قسەکان منت بیت لەسەر ئەوزاعی سیاسی تەقریبان بە تورکولیە گەر حسای بکەن لەسەر ئەوزاعی سیاسی ئێرانە. گەرەکمە ئەوە پرتم، ئەلان وەزیەتی سیاسی ئێران لە چ شرایەتەکەە؟ چۆن یەبینی تۆ؟ ئەلان ئەوزای سیاسی هەمومان ئاگاداری کە لەلایەکەوە جنبشایەکی ئێترازی وە سێ لە سەتحێکی گسترده و پەراکەندە لە هەموو شارەکانی ئێرانە بەتایبەت لە ناو جنبشی کارگەریە وجودی هەیە لە ئەشکاڵی ئێتراز و مبارزە بە شکڵی ئێتساب و ڕاهپەیمایی لەلایەکی ترەوە خودی بێسە مۆقعیەتێکە جمهوری ئیسلامی دوایەوە کە لە بەرجام هاتو بێسڵ ئەمریکا لە بەرجام هاتووە سە دەرەوەوە بلەخەرا ئەم مۆقعیەتە بە جمهوری ئیسلامی تەحبەل کردووە ئیمزوایەکی بین المللی زۆرتر و بلەخەرە فشارهایەکی بین المللی زۆرتر هەیە و لە عین حاڵە لەداخلی ئێرانە ناڕزایەتی گەرەکی وەسع بەرابەر بە ئەم ڕژیمە وجودی هەست لایەکۆ فەقر و بێکاریەکی گستردەیە گرانیە کە کالعان ڕۆژ بە ڕۆژ زۆرترەوە ئێوە خۆتە ئاگادارن کیلێ گۆشت زیاتر لە 600,000 تمەناوە بلەخەرا وعدە وعیدگەرێکی تووخاڵی کە جمهوری ئیسلامی مرتب خەڵکی ئێران بە ئاعترازات لە جوابی ئاعترازاتی مردمایداتەوە تا ئێوانە شرایەتێکی بێستا پڕ لە سوال ئاعتراز مبارزە و ناڕزایەتی بەرابەر ڕژیمی ئیسلامی بە وجود ئاوردووە. لە عینی حاڵە بە نەزەری من ئاعترازاتی دەیمانی 96 کە ئیمساڵ و هەر لەم چەند ڕۆژی گذەشتە بە ئاعتساباتی و سێعی زیاتر لە 200 شار کامیۆنداران و رانندەها و رانندەهای تاکسی ئیدامەی بوو، ئەم ئێترازات و ئەم خاست و مطالباتەکە لە دەیمانی 96 مەترەح بوو کەماکان ئوفوقی ئێتراز و مبارزەیە لە ئێرانە لە ناو بەخشای مختلفە بۆ معنایە کە ئێمە تواشاکەین ئاعترازاتی دەیمان فروکەشی نەکردووە مطالباتی مردم کەماکان مطالبە عەلەیهی بێکاریە عەلەیهی فەقرە عەلەیهی فەسادی حاکمانە و ئەم ئاعتسابەکە ئاعتساباتی کامیۆنداران و رانندەها و رانندەهای تاکسی بوون وە شکلێکی کاملەن گستەردە شاید بڵێن لە زیاتر لە 200 شارە ئیدامەی بوو نیشارەدا کە ئەو مطالباتەکە لە دەیمانە مەترەح بوو عەلەیهی فەقر و بێکاری بەتایبەت عەلەیهی فەسادی حاکمان و ناڕزایەتیەکی گسترده دژ بە ڕژیمی ئیسلامی وجودی هەیە بۆ سەرنگونی کەماکان بە قووەتی خۆی باقیە و ئاخری نمونەی ئەم ئاعتساباتەیە کە کامیۆنداران کردیان کە ئاعتساباتێکی گسترده بوو بەلەوە ئاعتساباتێکی کاملەن گستردەتر لە شارەکانی کوردستانە وجودی بوو کە لە شکلی ئاعتسابی شارەکانی بانۆ جوانڕۆ و مەریوان و پیرانشار و سەردەشت و سەقزە خۆی نیشانداوە. لە عینی حاڵە لە دڵی ئەو ئاعتساباتە ئەرزت کەم مبارزەیەکی وەسیعی کارگەران و جوانانی بێکار دژ بە بێکاری بە نمایشی سفرەهای خاڵی
وجودی بوو تەواوی ئەوانە نیشانە دا کە ئەم جامعە حازر نیە ئیتر وەکو گذشتە ئەم شەرایەتە نالەبارە هەم لە باری ئیقتیسادیۆ هەم لە باری سیاسیۆ لەمە زیاتر تەحمیلی بکا و دەستی داوەستە ئێعتراز دەستی داوەستە مبارزە بەڵێن حاڵە ڕژیمی ئیستبدادی جمهوری ئیسلامیش ئەلبەتە بێدەنگ نییە شگرد و ڕەوشهای خۆی بەرابەر بەم ئێعتساباتە و ئێعترازاتە ئەباتە بەرەوە بە شکلێکی مزەوەرانە گەرەکیە لە مەواردێکە ئێعتساب کنەندەکان ماندوو بکا فەرسایشی بکا لە وعدەهای پوچەدا و متاسفانە ئەمە مەسەلەیەکە کە ئەلعەن مردم و مردمی ئێعتسابی و مردمی مبارز بە تایبەت کارگەران تێکیان ڕووبەڕوون هەر ئێمە شاهد بووین کە لە چەند ڕۆژی گذەشتە ئێعتسابی 4000 کارگەری گروهی سەنعەتی ملی فولاد وجودی بوو کە لە ساڵی 96 بە مدەتی یەک ساڵ ئێعترازیان کرد و ئیمساڵ بازم ئەم ئێعترازاتە دەستی پێکردەوە کە حقوقی دوو مانگ یا سێ مانگ لەم کارگەرانیانە نەداوە حەقی بیمە و تەئمینی ئیجتماعی بە بیمە ئیجتماعی واریز نەبووە سەنەواتیان لە نەزەران ناگرن و تەواوی ئەوانە لە دڵی ئەو ئێعتساباتە هاتوون وعدەیاندا و بەڵام متاسفانە بە وعدەکانی خۆیان ئەمەڵیان نەکردووە چارەی کارگەران لە مەسەڵەن لە ئاهوازا لە هێپکووە یا کارگەرانی مەعادن سێ مەعدەن زوغاڵی سەنگ کە 2000 نەفەر زیاتر بوون دەستیاندا بە ئێعتساب بۆ کە وعدەگەرێک کە دراوە ئەمەڵی نەبووە لایکە ئەوەیە کە جمهوری ئیسلامی حاضر نییە بێسا بە هیچ جۆرێ بێسا تەئمیناتی زندگی یا گۆشەیەك لە فەقر و فەلاکەت و زندگی مردم تەئمین بکا بهبودێکی تیا بوجود بێرێ مردمیش خۆشبەختانە بێسلا ساکت نین جامعەیەکی پرخروشە پرئێعترازە پر لە مبارزەست ئێمە لە ئەهواز لە هێپکۆ لە ئیسفەهان لە عێراق و لە شارەکانی کوردستان ئەم سەحنانە هەمیشە ئەبینین و یەک مانگی گذەشتە شاید بێژم لە کەمتر شاری ئێرانە لە کەمتر شاری ئێرانە ئێعتراز و مبارزە ئێعتساب و بێسا ناڕزایەتی وجودی نەبوو هەم لە تەواوی ئەم شارانە ئێعترازات هەیە مردم بەرابەر بەم ڕژیمی ئیسلامیە ساکت نین و شەرایەتێکی تایبەتیە لە دڵی ئەم شەرایەتە تایبەتیە هەر وەک ئەوە ئیشارەتان پێکرد بە نەزەر من لە شارەکانی کوردستانە و لە سەتی سەراسەریە ئەلبەتە چون ئەم بەنامانە بە زبانی کوردیە ویژەی کوردستانە نەخشی فەعالین جەوانان چینە سەر و پرسیار لە نسانە دنیاگە ئیجازەی پرسیارێ ترم بوو ئەویش لەم ڕابتە باتەوە جب بەم فاکتۆرانە و خۆت باست کرد و ئیشارەت پێکرد لە دەیمانگ و تا ئیسە و ئیدامەی ئەمانە مۆقعیەتی خودی ڕژیم لە چیایە خودی ڕژیم و جەناحەکانی و تا چەنێ ئەتوانێت لە بەرابەر ئەم ئێعترازاتە مقاومەت بکا بە نەزەر تۆ جمهوری ئیسلامی بێسلاح ڕژیمێکی ئیستبدادیە و ئێمە تەجروبەمان کردووە خب هەر ڕۆژە شاخەیەکی لێ بێتەوە لە جەناحگەر مختلفی ئەمانە تازە نین جەناحبەندی ئیختلافاتی ناو جەناحەکانیان تازە نییە ولی ئەوە وجودی هەست ڕژیمێکە کە وەختێک لە دڵ مەحسووڵی شەرایەتێکی ویژە لە 57 بووە بە سەرکوبی ئینقلاب هاتووە سەبەرەوە بالاخەرە ئەمە ڕەوشهای تایبەتی خۆی بەرابەر بە ئینقلاب هەیە ئینقلابێکە ڕژیمی پەهلەویەکان نەیانتوانی سەرکوبی بکەن جمهوری ئیسلامی سەرکوبێکی خونینی کرد لەئین حاڵا کە ئیسەم ئێعترازات و مردم زۆرتر هاتوونە سەر پێشەوە سیستمی خەفەقان لە ئێرانە بە نەزەری من تەقریبەن بە تاحتی تەئسیری ئێعترازاتی مردم تێک شکاوە سەرکوب وجودی هەیە دەستگیری و زندان وجودی هەیە بەڵام سەرکوبی خەفەقان کە مردم ساکت بن بترسن پێیان وابێ دەورەی ساڵەکانی 1967 ئەوە لە بەین چووە بەڵکو ئێعترازاتێکی وەسیع بەرابەر ڕژیمە هەیە بەڵام ڕژیمی جمهوری ئیسلامی شگردهای خۆی هەیە بەکاریە بە لەئین حاڵە بە نەزەری من لەباری ساختاریەوە لەباری ئێستا ئیدارەی جامەعە و
لە ناتەوانترین مۆقعەتی خۆیان قەراری گرتووە. هەموو جێگەیەك وەختەی مەسەلەیەک دەست پێکەوەکو کازرون خۆ گوتیان تەقسیماتی کشوەری و ئوستانی شدەتی ئێتراز و ناڕزایەتی مردم دژ بەم نزامە بە نەوعێکە کە وەختێک بەحسێ تێتە بەرەوەکە تەقسیماتی ئوستانی یا کشوەری بێ تەبدیل لەوێ بە تەزاوراتی زەدی ڕژیم مەرگ بەر جمهوری ئیسلامی تەزاوراتهایەکی خیابانی بە شرکەتی هەزاران نەفەر وەختێ مەسئلەی تەعرفەیەکی یا گومرکێک ئەچێتە بان تەبدیل لەوێ بە ئێتسابەتێکی زۆر گستەردە کە لە زیاتر لە 200 شارە بەردەوام بووە وەکو هەڵقەیەکی بە هەم پەیوەستە ئەمە ئێتساباتە دەستیاندا بەیەکەوە. ئەمەم بەو مەعنایە کە ڕژیمی ئیسلامی ناتەوانە لە ئیدارەی جامعە و لە عین حاڵە هێشتا شێوە و شگرتهایەکی بۆ ئەوە کە بەقای خۆی حفظکا وجودی هەیە و ئەبێ ئێمە هوشیارانەتر ئاگاهانەتر و بەتایبەت فعالین ئیجتماعی ئەم ئێترازاتە سەمت و سو بدەن. شرایطێکی ویژەیە، نکاتی ویژە هەیە، ئەبێ ئێمە تەواوی ئەو لەحەزاتە ئەو نکاتە ویژە زۆرتر بەڕەستی بکەین بیناسین تا بەر بە ئەقداماتی مزەوەرانەوە سەرکوبگەرانی جمهوری ئیسلامی بگیرێت و ئەم جەو و فەزای ئینقلابیە ئێترازیە و ئەم جۆش و خروشەی ناڕزایەتی و وجودی هەیە تەبدیل بێ بە ئێترازاتێکی یەکدەست و یەکپارچەتر دژ بەم نزامە. زۆر سپاس نسانە دەیان بچینە و سوالە کە خۆت بەرحاڵ بنەوە ئیشارەت پێکرد. ئەویش نەخشی فەعالینی جنبشای ئیجتماعی و نەخشی جوانان لەم ئێعترازات و مبارزاتە چۆن ئەرزیابیەکە یا چۆنە یا چ ئەهمیەتێکی هەیە؟ ئێران بەتایبەت لە سەتی سەراسەریە لە ئێرانە و لە شارەکانی کوردستانە بە نەزەر من بە وفور نەهادها و ئەنجومەنها و کانونهایەک وجودیان هەیە کە محسوولی شرایەتێکی تایبەتین، محسوولی دەورەی خەفقان و سەرکوبن، محسوولی پێشڕەوی جامعان لە نەتیجەی ئەم تەحوڵاتە کە لە ساڵی 57 بە وجود هاتووە کانون و بێسا نەهادهایەک وەکو مەسە مدافعینی حقوقی کودەک، مدافعینی حقوقی بەرابەری ژنان، مدافعینی بێسا جنبشی ئەوەڵی ما هەمەی مدافعینی حقوقی کارگەران، مدافعینی محیتی زیست، ئەنواع ئەقسام تائەتر و بێسا نمایشنامە، مدافعینی بەخشش و بەرگری لە ئیعدام تەواوی ئەمانە ئیتفاقات و ڕوویدادهایەکی زۆر مهمە کە لە شکلی کانون و ئەنجومەنهایەکی مختلفە لە شارەکانی کوردستانە وجودیان هەیە. ئەمانە ئەبێ بەڕەسمیەت بنراسن و محسوولی شرایەتێکی سیاسی معەنە، محسوولی شرایەتێکی ئیجتماعی معەنە کە ئەمانە شکلیان گرتووە و تاثیراتیان هەیە و لە دڵی ئەم ئەوزاع لە بەتنی ئەم شکلگیریا بلەخرە شەخسیەتهایەکی مهم لە ناو ئەم ئەنجومەنانە هاتوونە سەبان، مردم ئەیان ناسن، شەخسیەتهایەکی مهم لە ناو جنبشی کارگەریا، جنبشی ژنانە، جنبشی مدافعینی حقوقی کودەکە، جنبشی بێسا مدافعینی زیست محیتی، فەزای ئەم دووچەرخە سەواری ژنان، حقوقی کودەکان، بەخشش، تەواوی ئەمانە محسوولی ئەو شرایەتە سەوە ئەمانە ئەتوانن نەخشێکی تەعین کنەندە ئیتفاقن لە شرایەتی ئیسابیان بێ. وش نەخشی تەعین کنەندە ئەوەیە کە شگردهای مزەوەرانی جمهوری ئیسلامی وەختی مەسەڵەن ئێتساب هەیە لە کوردستانە و ئەم ئێتسابە نزیک بە یەک مانگ ئیدامە هەیە و جمهوری ئیسلامی مقاومەتەکە وعدەهای دروغین ئەدا بە درۆت قسەگەرەیەکا کە ئەمەڵی پێناکە وعدەکانی خۆی ئەمەڵی ناکە، ئەبێ ڕەوشی ئێتساب، ڕەوشی مبارزە و ڕەوش و ئولگوگەرێک وە ئەبێت کارسازتر بن بگرنە بەرەوە. من لە بەرنامەیەک تریشا ئیشارەم پێکرد لە دڵی ئێتسابی بێسا قودرەتمەند بە نەزەری من وا لە بانە و جوان ڕۆ دەستی پێکرد و لە مەریوان و پیرانشەرا وجودی بوو و ئەمە ئیتفاقێکی سادە نەبوو، پەدیدەیەک و ئیتفاقێکی زۆر مهمی سیاسی و کۆمەڵایەتی بوو. لە دڵی ئەوە وەختی مردم، وەختی کارگەران و جەوانانی بێکار ئەحساسی قودرەتیان کرد تەبدیل بوو بە نمایشی سفرەهای خالی و لە دەوری ئەم سفرەهای خالیە مارشی
کارگران و جوانانی بێکار بەرپابوو بوو. ئەمە قەدەمی پێشتر بوو لەو ئێتسابە و یا لەو شرایطە کە تا ئیسە کۆڵبەران کارگەرانی بێکار جوانانی بێکار دژ بە بێکاری مبارزەیان کردووە. بۆ ئەمە نمونەیەکە، ئەمە دەرسێک، ئەمە تەجروبەیەکە. وەختێ لە بانە ئەو وەختێ بە باسمان کرد، ئێتساب ئێدامەی بوو، چە بەسا باشتر بوو کە فکرێ بکرێتەوە کە ئێتساب کنندەکانی بانە یا جوان ڕوویاش جێگەرتر بتوانن فەرمانداری ئێدارەی فەرمانداری ئەو شارە بەدەستەوە بگرن. چون مردم هەن لە حاڵ ئێتسابە لە خیابانا بوون، هەموو ڕۆژە مارش بەرگوزارە بوو. جمهوری ئیسلامی بە وەعدەهای کوادا بووی ئەمەلی ناکرد، بێسلا مرتبەن کێشیەدا بۆ خەڵکەکە ماندوو بن. لە نەتیجە ئەم فەعالینەیان توانی ڕەوشهایەکی بێسا پێشرەفتەتر بۆ ئیدامەی ئێتساب، بۆ فشارێکی زۆرتر، بۆ بە کورسی نشاندنی مطالبات و خواستەکانیان بێسا بگرنە بەر. نەخشی جەوانان، نەخشی فەعالین ئیجتماعی بە نەزەر من لە شرایطی ئیسا لە ما خۆێنێنێ. ئەمە مەسئلەیەکی مهمە، بەحسێکە کە ئەبێ زۆرتر بێسا بازی بکەین. نەخشی فەعالین ئیجتماعی لەم لەحەزاتا ئیترە توانێ کارسازتر بێ. تا ئیسا فەعالین ئیجتماعی لەو عەرسە بەربڵاوانەوە باسم کرد، تەأسیراتێکی زۆر مهمیان لە ئیتحاد و هەمبەستگی و فەزای ئێترازی و نزیکبوونەوەی مردم و حتی کومەک ڕەسانی وجودی بووە. هەر تاحتی تەأسیری وجودی ئەم فەعالینە هەیە کە ئێمە لەگەڵ مەسئلەی کومەک ڕەسانیەکی وەسیعی تودەیی بۆ زەلزەلەزەدەکان لە سەرپۆلزەها بە لە کرماشانە شاهدین. تاحتی تەأسیری ئەم فەعالیەتە بوو کە تودەیەکی وەسیعی مردم بەسیج بوون، متشکل بوون، کومەک ڕەسانیان کرد و جوابێکی محکەمی نەهی گەورەیەکیان بە جمهوری ئیسلامیدا بە کومەک ڕەسانیان بەئلامیان کرد کە ئێمە توانین قودرەتی ئەوەمانە هەیە خۆمان ئیدارە بکەین، خۆمان بە کومەک ڕەسانی یەکتر خۆمان نجات بدەین، متشکل بین. لە نەتیجە بە نەزەر من شرایطی ئیستا، شرایطی ئێترازی ئیستا مستەلزمی ئەوەیە کە فەعالینی ئیجتماعی دەرسهای گوزەشتە بەڕەسی بکەن، لە دڵی ئەوە ئەلگوهای ئێترازی جەدیدتر بەکاربێرن. ئێتساب ئەلگوویەکی قەدیم و نەدیمە وجودی بووە، بەڵام لە دڵی ئێتساب ئەکرێ بێسلا ئەبتکاراتێکی تازەتر بێتە مەیان، و ئەم ئەبتکاراتە تازەترە تەبدیل بێ بە شور و هەیجانێکی وەسیعتر لە ناو جەوانانە، لە شکلی مارشە. من هەر لەم بینا ئیشارەم پێکرد کە ئەلان مادام کە جمهوری ئیسلامی ئەعلامی کردووە دوای ڕەمەزان ڕامینی حسین پەناهی مەسەڵەن ئیدامە بێ، خب ئەقداماتی زۆر وەسع لە دەرەوەی وڵات لە شارەکانی کوردستانە کراوە، لە دیدار و بازدید و حمایەت و زۆربەی زۆری ئەم فەعالین ئیجتماعیە چوون سەریان داوە لە دایک و باوکی ڕامینی حسین پەناهی. وەختی خۆیەتی، وەختی ئەلان ئیتر ژمارەی مەعکووسی تەواوبوونی ڕەمەزان دەست پێکە، ئەم خەتەرە و ئەم مەترسیە بۆ ئیدامی ڕامین هەیە. ئەم فەعالینە ئەقدامێکی تازەتر بە نسبەتی گوزەشتە و ئەم دیدارانە و ئەم کارانە بکەن. من پێشنهادم کرۆ مەسەڵەن لە شارەکانە پارچەی نەبێ ئیدام بۆ بەرگری لە ئیدامی ڕامینی حسین پەناهی بۆ ئازادی زیندانیانی سیاسی بڵاو بێتەوە، هەر وەک ئەلگو و نمونەی سفرەهای خالی. و لە دەوری ئەمە فعالینی زدی ئیدام ئەوانەی وە حمایەتیان کردووە، وە لە مخالفی ئیدامن، مخالفی ئیدامی ڕامینی حسین پەناهی لە دەوری ئەمە جەمەوە بن لە شارەکانە مارشکەرێکی گەورە، هەروەکو مارشی دژ بە بێکاری و فەقر لە دەوری سفرهای خالی بەرگوزار بوو، لە دەوری ئەمەیشە بەرگوزار بێت. ئەمانە مەسایلێکن کە لە ئێرانە ئەمەڵیە و ئبتکارات و خەلاقیەت و توانایی گەرێکە کە وجودی هەیە. بە نەزەری من ئەمانە ئەتوانێ تەأسیراتێکی تعیین کنەندە بێ لە شرایطی ئیسا، لە شرایطی کە جامعەها لە حاڵەتی جنب و جوش و ئێعترازە و مبارزە وجودی هەیە، مطالبەی ڕۆشن و شەفاف عەلەیه فەقر و بێکاری بە نەزامی جمهوری ئیسلامی وجودی هەیە. مهم ئەوەیە کە ئێمە چۆن بتوانین ئیلتهابی جامعە بە هەم پەیوەستگی ئیتحاد و هەمبەستگی جامعە حفظ بکەین.
زود پس نسان نو دنیان پنج دقیقه من با پن برنامه کمان دو سوال ترش من هیا یکی کی اویا کلم شرایطا که خود باست کلم وزیتا که باست کد نقشی تشکل نقشی احزاب چه امیر دیگه و پیوستن احزاب مشخصا حزبی کمیتی کریکاری لنظر تو چه نقش ایفا کد نظری من لم شرایطا نقش حزب بتایبت حزبی کمونیستی کارگری و کو حزبی کی سراسری با اوتوریتا هجمونی کی سراسری هیا مهمه و ابه فعالینی ام عرسانه جوانان کارگران جنان بزنن بدون حزبی سیاسی توای ام امکانات ممکنه لدوره که فروکش بکا بلا مادام حزب کی سیاسی ببه مادام حزب سیاسی بتواند جامعه متشکل که بتواند نویدی او با اشتیاقی او با وجود بره که ده ها استاد ها نفر لفعالین اجتماعی لعرصه های مختلفه لکارگری جنان کودکان زیست محیط تاعت رو نمایش دامه بخشش توای اوان و امرو به وفور لشارکانی کردستان وجود یانز اشتیاقی با وجود بره بن به عضوی بن به کادری به نظر من اهمیتی که زوری هیا چون شرایطی ایستا یکی از شرایط کانی یا پیش شرطی موفقیت کان اویه که به نظر من حزب وجودی به حزبی که رادیکال که پرچمی سرنگونی پرچمی آزادی برابری انسانیت پرچمی سوسیالیستی پرچمی لبین بردنی کاری مزدی و بسا عدالت خواهی ها به دستیو دش به اعدام و ایمه دش به نابرابری و ظلم ایمه در نتیجه اما مهمه و من فکره که ما نقش احزاب لم شرایطا بو انازه و باسم کرد که فعالین اجتماعی نقشه که مهمیان هیا نقش احزاب لسطحی سراسریا بو گسترده کردنی اعتراضات بو شکلدان به آرمان و اهداف اعتراضاتی مردم چرا داخلی ایرانا چرا خارجی ایرانا اهمیتی که هیا پیوست بون و تقویت کردن و لگل حزب کمونیستی کارگری به نظر من لنانی شو واجب تره با مردم با کارگران با فعالین اجتماعی اما نشان دا و ماهای آینده ضرورتی وجودی احزابی کمونیستی به طیبت کمونیزمی کارگری که سابقه که رادیکالی دش به جمهوری اسلامی دش به نابرابری طرفداری سوسیالیزم و آزادی و رفاه و انسانیت هیا نشان دا که ضروریه و احزابی سیاسی ابه متشکل تر بن قوی تر بن و مردم به نظر من شرایطی که تو سبره و جامعه ابه انتخابی خویم کن احزابی خویان انتخاب کن چون ام شرایطا اگر اعتراضات وجودی هیا اگر فعالین اجتماعی نهادهای مختلف تأثیریان هیا اگر میدیا اجتماعی تأثیراتی که تعیین کننده هیا به نظر من لبانی اوانه و احزاب بتایبت حزب کمونیستی کارگری و پیوستبون تأثیراتی که به مراتب تعیین کننده تری هیا با اومکا جایگای حزب لجامعه جایگای متشکل بون جایگای با قدرت گیشتنی حزب او که بالاخره حزب کمونیستی کارگری او قدرت و توانیه به خوی بتوانه قدرت بگره و لرأسی هجمونی جامعه قرار بگره و نه یکی گوره به جمهوری اسلامی با قدرتی تودهی با نازه لبانه و به که بتوانه ام پرچمه یک دنیای بهتره و ام بسا رفاه و آزادی و آسایشه که تأثیراتی که تعیین کننده لزندگی مردم ها به بی باته براوا به نظر اهمیتیه اگر اعتراضات وجودیه اگر فعالین اجتماعی وجودیه اگر مطالبات و خواستها در چند سالی گذشته لناو جنبشی کارگری وجودی هی حق طلبی وجودیه با معنایشه در چند سالی گذشته کمونیزمی کارگری و بتایبت حزب کمونیستی کارگری نقشه که تعیین کننده بوده یک طرفه نیه و ام نقشی تعیین کننده حزب کمونیستی کارگری اتفاقا لتعیین بخشی فعالینا لشکلدان به مطالبات و خواستای جنبشی کارگری یا جنبشی زنانا جنبش دش به اعدام دش به سنگسار و تو و ارسانه به نظر من نقشه که مهم و تعیین کننده بوده و جامعه به انتخابی خوب که و پیوستبون و عضویت لحزب کمونیستی کارگری ایران به طیب لکردستان لگل ایمه تماس بگرن به فراوانی ایمه هر اندامی که رهبری
کمیته کورسان توانی لجه خو یو د داخلو له خارج کشوره په مراجعه کنو عضوگیری کنو عضوگیری وسع کړی دروازه های حزب کمونیستی کارګری پر روی توای فعالین اجتماعی پر روی توای جامعه بازه و دعوتان لیکن حتی لګل یم تماس بگرن و پیوستن به حزب کمونیستی کارګری ایرانو نستاند دنیا زور سپاس با بشتاری لن برنامه بم جوره بده خواهگشین کتایی برنامه کمان منیش ده او تشکر کم لطفا بینرانی برزی اسکرا بم جوره دین کتایی برنامه امرو و تا برنامه کیتر روز و روزگارتان خوش